نۆ مناڵم تیا چووە، خۆمان لە عیادە بووین، لێرە نەبووین. ئیتر مناڵەکان کەس نەبووە بە سەرپەرشتیان کا، مناڵەکانم تیا چووە. من و باوکی و کچێکمان دەرچووین، کچێک و من و باوکی بە یەکۆ دەرچووین و مناڵەکانمان تیا چووە. ئیتر نەمانزانیەوە لە کوێ ناشتوونیان، بۆ کوێیان بردوون، بەس لە ژێرزەمینی ماڵی ئەحمەی مامۆل کەریم تیا چوون لە لای مەتەڵفحی تووتنەکە. وەڵا ئەو کچەم لەگەڵایە و چوار کچیشم هەیە، ئیتر سێ کوڕیشم تیا چووە لەگەڵ شەش کچ. وەڵا پەیاممان ئەوەیە حکومەت، ئەم حکومەتە تازە کە هاتووە لێمان بپرسێت و بزانێت کە ئێمە شەهیدمان هەیە و هەڵەبجەیش بۆ بە پارێزگا، ئێمە پێخۆشحاڵ بووین کە بۆ بە پارێزگا. ئەم حکومەتەیش لێمان بپرسێتەوە وەکو باوکێک بزانێ ئێمە چیمان لێ قەوماوە. یەعنی نۆ مناڵم ڕۆیوە بەس پارەی ئەم کوڕەوە نیە، خانوو ماڵ بە ناو ئەم کوڕەوەیە، یەعنی معاش هی ئەوانی ترم نییە، بەس معاشەکەم مهم نییە، بەس ئەو لێمان بپرسێتەوە بزانێ ساڵگاری ساڵی ئەم زستانە قەترەیە نەوت نەبووە، خەڵک قەرزی کردووە نەوتی کڕیوە. ئەی ئەم حکوومەتە ئەگەر سەرپەرشتی ئێمە نەکا و ئێمە بە ئێمە بوون بە حکوومەت، ئێمە نەبووینایە نەئەبوون بە حکوومەت. ئێمە کەس و کارمان تیا چووە. هێوەرێکم بە خۆی و ماڵ و مناڵ و ئەنفالە، هێوەرێکم بووە بە ژێر دەبابەوە، خۆم نۆ مناڵم تیا چووە. یەعنی هەتا ئیسە بەس ئەو معاشە نەبێ ئەو خانووە هیچ لیان نەپرسیوینەتەوە، هیچ سەرپەرشتیەکی ئێمەیان نەکردووە. ئیسە ئەمانەوێ ئەم حکوومەتە کە دامەزراوە و تازەیە وەکو باوکێک ببێ بە باوک بۆ ئێمە و لێمان بپرسێتەوە بزانێ ئەم ساحێب شەهیدانە چیان هەیە و چیان نییە. هەم نازانم ئەوان مردوون لە ژێرزەمینی ئەو ماڵە مردوون، کردوونیان بە ژێر خۆڵەوە، ئیتر نازانم لە کوێ کردوونیان بە ژێر خۆڵەوە. وەڵی کوڕێ وتوێتی لەم ڕێ عەبابەی لێ کردوومانن بە ژێر خۆڵ و لەگەڵ خەڵکی ترا، ئەحمەی مزگەر بووە و 10-12 ماڵی تر بووە و لەگەڵ مناڵەکانی منا کردوونیان بە ژێر خۆڵەوە، ئیتر نازانم. چەند چرکەیەک بەر لە یانزە، ئاسمان وەک گیانی مەولەوی ساف و ڕوون بوو، وەک ئەسپەکەی ئەحمەد موختار لە بشوێنی شارەزووردا جوانووی بەهار بە کۆڕژن بوو. نیو دەقە، چەند چرکەیەک بەر لە یانزە، لە ژێر بنمیچی ژوورێکی بێهەناوی هەڵەبجەدا خێز. و پاڵ کەوتبوو. بوو بە یانزە، گرمەیەک و دوان و سیان و دووکەڵێک و وەکوو دڵی کوڕی ئۆجە. خوێندنەوەی وتارەکەی. خاوەنی 14 شەهیدی پلە یەکم، شەش برا، دایکم، باوکم، دوو خوشکم، سێ خوشکەزام، خۆم و خوشکێکم ماوین. وەڵا گیانەکەم ئەمان دەرچووبوون گەڕان بوونیان و ئێمەش دەرچووین بەرەو عەبابەیلێ چونکی یەکمان نەبینیوە. نەمبینینەوە. لە ژێر بنمیچی ژوورێکی بێ هەناوی هەڵەبجەدا خێزانێ بوون، دایکە و باوکە و زەڕنەقوتە.